بەم بەستی ئاگادار بوون لە ڕەوش و گوزەرانی دانیشتوانی گەڕەکی دیزاین و کاسبکارانی بازاریە و گەڕەکە سەردانی ناوچەکەی کردو لە کێشە و کەموکوڕیەکانی هاوڵاتیان و کاسبکارانی کۆڵیەوە و پاشان سەردانی گەڕەکی واستی و شوێنی تەقینەوەکەی کرد کە لە بەردەم بنکەیەکی دەنگدان ڕووی دا و ژمارەیەک شەهید و برینداری لێکەوتەوە. پارێزگاری کەرکووک وێڕای پرسە و سەرخۆشی خۆی بۆ کەسوکاری شەهیدان و هیوای زووچاکبوونەوە بۆ برینداران وتی باشترین وەڵامدانەوە بۆ ئەو پەلامارە تێرۆریستانە و لە گۆڕنانی مەرامە گڵاوەکانی تێرۆریستان بەشداری کارای هاوڵاتیانە لە پرۆسەی دەنگداندا. سەرخۆشی لە کەسوکاری ئەو شەهیدانە ئەکەین، داوا لە خوای گەورە ئەکەین سەبووری بە کەسوکاری ئەمدا و بەهشتی بەریریشان پێ ببەخشێت. ئێمە هاتین ئێرە ئەزانن شوێنی حملەی جێگای دەنگدانە لێرە ئەو مەکتەبە، بۆیە چوینە سەردانی ئەوێش. هاتین زیاتر بۆ ئەوەی خەڵکی ناوچەکە دڵنیا بکەینەوە کە ئەم هەڵبژاردنە بەڕێوە ئەرچێت و باشترین وەڵامی ئەمانیش و باشترین وەڵامی خەڵکەکەش و ڕێزکردن لە جانی ئەو شەهیدانە ئەوەیە کە بچن بۆ سنوقی دەنگدان. ئەم تێرۆریستانە مەبەستیان ئەوەیە کە خەڵک بترسێنن نەچن، و ئەگەر خەڵکەکە نەچێت معنای وایە هیوای ئەوان بەدی هاتووە. و بۆیە ئێستا لەگەڵ ئەو ماڵەی بەرامبەر قسەمان کرد هەموویان سوورن لەسەر ئەوەی کەوا بچنە سنوقی دەنگدان وەسبینێ دەنگ بدەن. و ئێمە کەرکووک بە کاری تێرۆریستان ناترسین و ئینشاءاللا سبەینێ هەموو خەڵکەکە ئەچن دەنگی خۆیانە دەن، نوێنەری خۆیان هەڵەبژێرن بەو شێوەیە کە ئەیانەوێت. کادران و ئەنجامانی پارتی بەردەوامن لە پەیوەندی